دەگەر بەسام کە ناسراو بە هەیسەم تەقریبەن دوو ساڵ زیاترە دوو ساڵ و نیو دەبی برادەری هەیسەمم بەخۆی ناسراو بەسامە بەس ناسراو بە هەیسەم عایلی هاتوچومان هەیە کێشە لە نەعبینی من و هەیسەم هەبوو پێم عەل نەدەکرا خەتایەکە لە من بوو دووی دا هەستام لەگەر هەیسەم لەگەر عایلەکەی چوینە مەزرع لە مەزرعی کێشەکەمان لێ قڕستر بوو نەمتوانی عەلکەم لەوێ سیلاعم هینا دەرێ کە هەیسەمم کوشت دوای خێزانەکەم کوشت دوای هەر سێ منداریم کوشت کە فیشەکم نما بەردەشم بە ژنەکەی دادا عنی ژنەکەشم کوشت دوایە یەکسەر هاتمەوە ماری خۆم مۆبایلەکەشم شکاند مۆبایلەکەم فڕەدا هاتمەوە ماری خۆم لۆ ڕۆژی دواتر هێزەکانی ئاسایش مباشر ئەمنیشان هەر ئەم ڕۆژی دەستگیر کرد.